دەتان لێرە چەندە گوڵ بچنی ئەو بەیاننامەی کۆمەڵک پێشمەرگەی دێرین ئێمە وەک بەشێک لە پێشمەرگەی دێرینی لایەنە بە شەڕهاتۆکانی بەهاری ساڵی 1970 بناری قەندیل لە باشووری کوردستان کە لە ئاکامی ئەو شەڕە نەگریس و یەکتر کۆشتنەدا زۆر جوامێری تۆکە شەرمان لەدەستدا لە نێو ڕیزەکانی سەرجەم لایەنەکانی بەبێ جیاوازی کە سەرنجام تەنها داگیرکەرانی کوردستان تیایدا سودمەند بوون لە ڕۆژێکی وەک ئەوڕۆدا واتە 2 ساڵی 1970 لە گەرمەی شەڕی ناوخۆی لایەنەکانی باشووری کوردستان سەرەڕای ئەوەی لەو کاتەدا پارتی کرێکارانی کوردستان لە ناوچەکە دوور بوو هێزی گریلاش سنووردار بوو لەژێر ڕێنمایی و ڕاستپاردەی بەڕێز عەبدوڵڵا ئۆجەلان شاندێک بە نوێنەرایەتی محەممەد قەرەسونگول ئەندامی سەرکردایەتی و ئەندامانی پەککە ئیبراهیم بیلگین و فوئاد ئەسڵان و عەلی ئەرتەک هاتبوون بۆ ناوچەی شەڕەکە بە مەبەستی ناوبژیوانی لە نێوان لایەنە بە شەڕهاتۆکانی ئەو شەڕە نەخوازراوە نەگریسەی شەڕی ناوخۆ ئەوە بوو دوای دانیشتن لەگەڵ لایەنی شەڕەکە واتە بەرەی جوود دانیشتنیان کردبوو بەداخەوە لە کاتی چوونیان بۆ سەردانی لایەنی دووەم کە یەکێتی نیشتمانی کوردستان لە نزیک گوندی لێوژێ و ئێنزێ دەکەونە کەمین لە ئاکامدا ئەندامی سەرکردایەتی محەممەد قەرەسونگول و ئیبراهیم بیلگین شەهید دەبن و هەوڵە ئاشتی خوازانەکەیان بۆ ڕاگررتنی شەڕەکە بێ ئاکام دەبێت بۆیە ئێمە وەک کۆمەڵێک پێشمەرگەی دێرینی ئەو کاتە و بەشداربووی ئەو شەڕە نەگریسە بە ئەرکی وجدانی و ئەخلاقی و کوردانەی خۆمانی دەزانین ئەو شەهیدانە لە ساڵ ڕۆژی شەهید بوونیاندا وە بیربێنینەوە و کە پەیامی ئاشتیان پێبوو تازە گوڵینەوەی ئەمەکداری و هاوڕێیەتیان لەسەر گوڵکۆی شکۆداریاندا بنین و لە کەسایەتی ئەواندا سڵاو و ڕیزی وەفاداریش بۆ هەموو ئەو هاوڕێ هەواڵانەی سەرجەم لایەنەکان دەنێرین کە لەو شەڕە نەخوازراواندا شەهید بوون بۆیە ئێمە لەو کاتە هەستیار و چارەنووس سازەی کە گەلەکەمانی پێدا تێپەڕ دەبێت لەلایەک ناکۆچی ناوخۆی و لەلایەک ڕشی داگیرکەران بۆ سەر دەستکەوتەکانی گەلەکەمان بە تایبەت داگیرکاری دەوڵەتی فاشیست تورک بۆ سەر باشوور و ڕۆژاوای کوردستان ڕیسوا و شەرمەزار دەکەین و بە هەموو هێز و توانامانەوە پشتیوانی بەرخودانی کچان و کوڕانی گەریلا دەکەین کە شێرە ئاسا بەریان بە لەشکری داگیرگەر گرتووە و لە هەمان کاتدا ناڕەزایی خۆمان دەردەبڕین لە بەرامبەر بێدەنجی زلهێزەکانی جیهان و بێ هەڵوێستی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێم و هەیە جوولایەنە دەسەڵاتدارەکان لە بەرامبەر بەردەوامی هێرشەکانی تورکیا بۆ سەر ناوچە سنووریەکان و هەرێمەکانی حەفتانین و گارا و زاب و ئاوا شین و مەتینە لە سنوورەکانی بادینان بێگومان هێرشەکانی تێروستان بۆ سەر سەنگەرەکانی پێشمەرگە کە هەردوو 3 ڕۆژ بەر لە ئەمڕۆ ڕویاندا و چەند پێشمەرگەی قارەمان شەهید بوون لە سنوورەکانی کەرک و دووز و پردێ و زرگەجا گەزرا و هەمان پیلانجێرە و یەک پاگەجی لێدانە بڕاوی داگیرکەرانە لە دژی دەستکەوتەکانی گەلی کوردستان بۆیە پێویستە هەر تاچێکی کورد بێت جیاوازی بیرروڕا و ئینتیمای سیاسی لە بەرامبەر ئەو پیلانجێر و هێرشانە خاوەن هەڵوێز بێت و خۆی بەبەر پرسیار بزانێت گەرنتی سەرکەوتنمان لە یەکگرتماندایە نەمری و سەربەرزی بۆ شەهیدانی ڕێگای ئازادی کوردستان گەشاوەتر بێت خەباتی ڕەوای گەلی کوردستان کۆمەڵک لە پێشمەرگەی دێرینی کوردستان شانازیە بۆ من لەگەر ئەو تێکۆشەرانە یادی ئەو شەهیدەی ئاشتی دەکەینەوە کە لە ڕێگای ناوبژیوانی لە ڕێگەی کەلتوری کەوناری گەلە کەشمانەوە هەر کەسێک لە ناوبژیدا شەهید دەبێ مەقام و پلەی شەهیدی ئاشتی پێدەبەخشن لەو کاتە هەستیارەی کەوا کچ و کوڕانمان هەڵۆکانی سەر
جێژەلولکەی تۆفان لە ئاواشین و مەتینە و زاب بەرەنگاری زلهێسترین داگیرکار بوونەتەوە شانازیە بۆ ئێمە کە ئەوانە دەبینین دەبی پشتگیریان لێ بکەین و بە ئەرکی خۆمانی دەزانین ئەوانە لەسەر پۆلوی مەرگ سەمای ژیان دەکەن بۆ ژیانێکی شەرافەتمەندانە ئەو تێکستە پێشکەش دەکەم بەو تێکۆشەرانەی ئاباشین بۆ قەندیل لەگەر پۆڵێک پیرە هەڵۆ لە دوای 30 ساڵ هاتینەوە لە قەندیلی سەربەرزەوەت بە کۆرس بۆ بڵێینەوە دەزانم تۆ لەسەر شانت جێی هەموو کەس ناکەیتەوە هەڵۆی زۆر بەرزەفڕ نەبێ لە لووتکەت نانیشێتەوە لە بنار ڕادەست پێ دەکەم برد بە بردت دەلێسمەوە هاتوومە لەگەر گەرێ لاش دووبارە تێ هەڵبچمەوە جارێکی تر پڕ بە قومم لە کانیاوت ئاوی سازگار بخۆمەوە تاکو هەڕەشەت لەسەر بێ ئەمر قەت ناعەسێمەوە کونە کۆتر دوندی قەندیل کرمە سووران کانی کەنێر سەری کورچی قەڵات وکان کانی خاتون کانی شین کە ئاوی قەلان بەستەمەلە سەری مۆڵی بەردی سەلکان وەک هاتبمە زیارەتگا لە پێشتان دەستە و نەزەرم دەمناسنەوە کانی ساوێن تۆ بەردی کۆنە سەنگەرم وەکو بەردی ناو پەرستگا دەتخەمە سەر چاو و سرم لە هێرشی داگیرکردن تۆ ببوویتە پارێزەرم داگیرکەرانی کوردستان هەر هەمووتان کۆبنەوە چ جۆرە چەکیەکتان ماوە لە سەرمان تاقیکەنەوە گەنجەکانمان بسووتێنن تەرمی کچمان ڕوودکەنەوە ئێمە کوڕی ڕۆژ و خاچین لە نوێ سەر هەڵدەدەینەوە تایبەتمەندی گەلی کوردە ژیانی ناوێ بەدیلی باشوور لە پشتی باکوورە بە پێشمەرگە و بە سڤیلی سەر بۆ دژمن نەوی ناکەین هەرچەند گەورە بێ بەردیلی شڕناخ ئاوا دەکەینەوە بە تاشە بەردی قەندیلی